سەکردن سەبارەت بە موچە هێزەکانی ناخۆ بە تایبەت پاشەکەوتکردنی موچەکانی هێزەکانی پاسەوانی بەڕێز مەحموود حاجی عومەر ئەندامی لیژنەی پێشمەرگە لە پەرلەمانی کوردستان لە ڕێگەی تەلەفونەوە لەگەڵ ماندایە. کاک مەحموود، سڵاو لێبێت. بەهۆی ناکۆکینەوان وەزارەتی دارایی و ناوخۆ پاشەکەوتی موچەی پاسەوانەکانی هێزەکانی ناوخۆ گۆڕانکاری بەسەردا نهاتووە. ئێوە وەک پەرلەمانتار بەدواداچوونتان بۆ ئەم پرسە کردووە؟ بەڵام کاتەی جەنابیستان باش، بێگومان لە هەفتەی ڕابردوودا دوای ئەوەی زیری کۆبنەوە لە نێوان هەفتەی وەزارەتی مالیە ناوخۆ پێشمەرگەدا کرا بۆ ئەوەی هێزە چەکدارەکان بەتێکرا چه هێزەکانی وەزارەتی ناوخۆ و چه هێزەکانی وەزارەتی پێشمەرگە لەڕاستیدا پێداچوونەوە بە سیستەمی پاشەکۆتی موچەدا بکرێت بە حوکمی ئەوەی ئێستا زروپی مالی حکومەتی هەرێمی کوردستان باشتر بووە. ئەو دەمەی پاشەکەوت کرا 1921 و ئێستا بە 1970 دۆلارە و بەشێک لە هێزەکانی پێشمەرگە ئەوانەی کە ڕاستەوخۆ لە بەرەکانی شەڕان موچەکانی لەسەر بودجەی وەزارەتی بەرگری ئەمریکایە بۆ هەموو ئەمانە پارەیەک لە بەدەستایە کاتیەوە هاتووە پێداچوونەوە بۆ سیستەمی موچەدا بکرێت. بە ئێمەیان نەوتووە کە ئەو سیستەمی موچەیە فەرق و جیاوازی تێدا کرێت، بەڵکو پێویستە ما حەدا ئەوەی لە باڵاکانە لە ئابرێن پەرلەمانتار و وەزیر و ئانە باقی هەموو ئەوانی تر دەبێ پێداچوونەوەی پیا بکرێ و نابێ فەرق و جیاوازی بکرێ. ئێستا لێرە و لەوێ دەنگ و دەنگوەیەکی وا هەیە کە گوایە ئەو پارەیە بەشی ئەوە ناکە کە یەکەکانی پاسەوانی بگرێتەوە. بەڕاستی ئەوە جۆرێکە لە مماتەڵەکردن کەمایە قبوڵ نییە لە ڕابردوودا بە ئێمەیان نەوتووە کە ناکرێت بە پێتەوانێت ئێستا دەبینەوە کێ بۆیە بەڕاستی ئێمە دەبێت لە سبەینێ و دووسبەینێەوە بە دواداچوونی جدی بکەین و ئەوەش قابلی قبوڵ نییە و بە ئێمەیان بەوادرەکانی ئەو کۆتایی هێنان بە سیستەمی موچەی یا پێداچوونەوە لە ڕۆژان لە هەفتەی داهاتوو لە ڕۆژانی دووشەمە و سێشەمە دەگەنە چی و بڕیاری بێت بدەن لە ڕاستی. کاک مەحموود، ئەو پاسەوانانەی لە وەزارەتی ناوخۆن و سەر بە یەکێتی و پارتین پاشەکەوتی موچەکانیان دەستکاری کراوە. پێت وایە جاکاریە بۆ ئەکرێت لە نێوان ئەو پاسەوانانەی کە سەر بە یەکێتی و پارتی و دوو حیزبی دەسەڵاتدارن لەگەڵ پاسەوانانی ترە؟ خۆی لە ڕاستیە ئەوانەی کە نزیکن لە بەرفرسەکانەوە، ئەوانەی کە بە پلە حیزبیەکان لە کاتی خۆیان تعیین کراون بۆ پاسەوانی خۆیانە بۆ بەرگریکردن لە شوکاری خۆیانە و بۆ حیمایەکردنی خۆیانە، بێگومان لە نزیکەوە ڕەنگە فەرقیان هەیە لەگەڵ خەڵکانێکی تر. بەتایبەت بۆ نمونە ئەو پاسەوانانەی کە بە یاسا ڕێکخراون، یەکەکانی پاسەوانی بەشی هەرە زۆرە، مەسەر پاسەوانەکانی پەرلەمانتارە، پاسەوانی وەزیرە، پاسەوانی دام و دەبگاکانە، ئەمانە لێرەدا مەحدوورن. بۆیە بەڕاستی ناکرێ ئەم کێلم ببکارێنە هەبێت. ئەوەش قابلی قبولێ، ئەوان بۆ خۆیان کە چی باشە بۆ خۆیان ئەکرێ بۆ ئەوەی کە بە تایبەت لەوە هاکاتێک کە ئیسە لە بڕوبەڕووی حکومەتی هەڵبژاردن ئەبینەوە بۆ ئەوەی شکستێنن یا عیبدار نەبن دەستکاری موچەکانی خۆیانیان بە شێوە لە شێوەکان کردوە دەستکاری و ئاین تری نەکرو. بۆیە بڕاستی دەبێت بێت تەماشای هەموویان بکرێ و ئێمەش نابێت لەوە بێدەنگین کە بۆ هەندێک دەستکاریەکە بۆ هەندێکی دی دەستکاری ناکرێت. بە ئێمان وتووە تا ئاستی لیوا دەبێت پێداچوونەوەی بکرێت. مەفەرم بۆ نمونە هەموو ئەوانەی کە لە ١٦٥ جار گەستیون کەم بکرێتە بۆ لە ١٢٥ بۆ هەموو ئەوانەی کە لە ژێر نەوڕاستەکانی کەمتر لە ملیۆنە بەڕێژەیەک هەر تەواو کەم بکرێتەوە تا ئاستی نەبوون. ئێستا شتێکی ترە دینین لە ژێر پاساری ئەوەی کە پارە نیە و پارەکە بەشی ئەوە ناکە. بەڕاستی ئەمە جۆرێکە لە باشە. کاک مەحموود، وەک فراسیۆنی گۆڕان فشارتان کردووە یاخۆت فشارەکەم بۆ ڕێگریکردن لەم زوڵمەی کە ئاکرێت، هیچ هیوایەک هەیە بۆ چاکردنی؟ هیچ نەبێ، هیچ نەبێ. خۆڕاستیەکان نەخەینە بەرچاوی خەڵک، هیچ نەبێ. بەدواداچوونەکانمان جددیترەکەین و ڕاستەوخۆ پەیوەندیەکەین بە وەزیرەکان و چ وەزارەتی ڕاستەوخۆ ئەنجومەنی وەزیران اینجا وەزیری پێشمەرگە، وەزیری ناوخۆ و هەروەها وەزیری مالیەش. دەبێ ئێمە گوشارەکانمان بەردەوام بێ تا بتوانین لە ئاستی جێبەجێکردنی داخوازیەکانی هێزەکان هێزە سەربازیەکانن چ ناوخۆ بێت چ پێشمەرگە بێت بە تایبەت یەکەی پاسەوانی کە ئێستام دەبێ ئەوەیە پێداچوونە بۆوان ناکرێت. چکۆ بەڕاستی ئەمانە ئەو شەریحە مەحدوورن کە وەزیفەی جدیان پێ جێبەجێ ئەکرێ،
ولا ما في شا كمتري ما تلتي أدري. والله يزور سباس بو بارز محمود حاجي عمر اندامي لجنة بيجمرقا لبرلماني كردستان لري تلفون ولا قلما بو سباس بو بارز.